کاک دکتۆر باسی پشکەکانتان کرد، چەند جۆر پشک لە میهرەبانیا هەیە؟ دوو جۆر پشک هەیە لە میهرەبانی، پشکی خێریمان هەیە، پشکی ئیستسماری هەیە. تەبعی ئەمن ئەو پشکە خێریەکان ڕێژەیان چەند بوو؟ ئێستاکە 3461 پشکە، دەکا 46% زیاتر. ئەوە پشکی خێریە، 46%ی زیاتر بوویتە پشکی خێری. ئەوە هەتا ئێستاکەش شتەکی بە خۆشەویستانم برێم، میهرەبانی خەڵک بەرهەمەکەی نەدیتیە بەو ئەندازەی کە لە مێشکی منە، بەو ئەندازەی کە طموحی منە، بەو ئەندازەی کەوا ئەمن ئیشی لۆ دەکەم. با تێتان بگەینم. ئەمە مەزرەعەکمان دروست کردیە، 7500 چێڵی لێ بەخێو دەکەین، مانگا چێڵ. باشە بڕیار دەدەین دەرێن شیرەکانی ئەو چێڵانە ئەگەر چێڵەکە خێری بیتن دەدەینە فەقیران، ئەگەر ئیستسماری بی دەدەینە دەوڵەمەندان. لە بیدایەتیەوە گۆتمە لەو 7500 پشکەی ئەگەر دابنین چێڵە، 1500 چێڵی ئەمن دەیدەمەوە فەقیران. بەرهەمەکەی ئەمن هیچم ناوێ، وەکو دکتۆر دلێن نە پشکم دەوێ نە موچەم دەوێ. هەتا ئێستاکە هیچ موچەکم لە خەستەخانەی میهرەبانی وەرنەگرتیە. لە 2008ەوە ئەمن خەریکی ئەو مەشروعەیمە بە کرداری، 3 ساڵ بەس لە مەحکەمەی بوو، 10 ساڵی پێ چۆتە حکومەت قەناعەتیات عەرزەکەی دامێ، پاش 2 ساڵ زیاتری ویستە تا حکومەت قەناعەتیات کارەبای دامێ و ئاوی دامێ، کە لەگەر قانونی ئیستثماری لەگەر بەردی بناغەی دەبی ئاو کارەبای هەبی. ئەمە پاش 2 ساڵی وەرم گرت و 10 ساڵی پێچوو تا حکومەت قەناعەتیات، زۆری پێچووە تا مەسئولەکان تێگەیشتن ئەمن دەمەوێ خزمەت بکەم، ئەمن دەمەوێ خێری بکەم. دافعی من دین بووە لە بۆ دروستکردنی میهرەبانی. وەرم با دافعین گۆ کوردایەتی بی، کوردستانی ئاوەدان دەکەینەوە. با دافعیەکە چیت کە مرۆڤ دۆستی بی، یارمەتیەکە چی دەدەین، لە ئازاری لێت زاتی دەدەین. بەڵام ئەتو دافەکە چ بیتن، المهم ئەمە فەقیرێکی علاج بکەین. کاتێک 7500 پشک، ئەمە 1500 پشک لە بدایەتی گوتمە هەمووان ئەمن دای دەنێم لە بۆ خێری، ئەمن هیچم ناوێ. چێ خێری دەکری، چێ ئیستثماری دەکری، کەیف خۆیتی. بەڵام ئەوەی ئیستثماری دەکری بزانیتن ئەمن ئامانجم خزمەت خێر خۆشیە، دەستورم دانا، پەیڕەو پرۆگرام فێرم لە کەس نەکرد، لە بدایەتیەوە پێم گوت. و زەرەر و قازانج شریکی، لەوانەیە زەرەر بکەین، لەوانەیە خەستەخانە بڕوخێ، لەوانەیە ئاگری بگرین. ئەتو زەرەر و قازانج شریکی، نەمگوتیە زەرەر ناکەی، معاملە ئەو حالەیە، هاتی نەبووینە شریک. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.